مولکێک لەگەڵ جوتیارێک پێکەوە چون نە خزمەتی پێغمبەر ساڵە الله و عليه ووس لەم جوتیارەکە وتییا ڕسوڵا من زەویەکەم بەررهەمەهێناوە بەڵام ئافی سەما لەیداوە بەڵی ئاسمان لەیداوە و رسقەکەمان فوتاوە ئێستا ئەم برایم داوای کرێ زەویەکەشم لەیکات یعنی من دووجارزارر بکەم ڕەنی ساڵەکەم بەبا بچێ و هەروەها کرەیەکیش بدەم بم ئەمبەر ساڵ الله و عليه وس لەم ڕووی کردە خاوەن موڵکەکە فەرمووی بیمەتە خوز و مالە ئەخیکە، تۆ لە بەابەر چیەوە پول و پااررە و ماڵی براکت ئەوەی بۆ خۆت، زەویەکەت وەکوو خۆی ماوەتەوە. هیچ زیانەکرد نکردەوە لە زەویەکەتدااتۆ ئەویش هیچ قازانجێکی نەکردووە. بۆیە دروترین ڕێگە ئەوەیە کە خاوەن زەوی و موڵک لەسەر ڕێژەی برهەم. لەگەڵ جوتیارەکە پێک بێت. بە شێوەیەکی گشتی لە کۆی کارەکەیە ڕێژەیەکی شەڕکەت و هاوبەشی بۆ خۆیان دروستکنن بە نموونە خاوە موڵکوور زەویەکە ئاڵێت تۆ بەرهەمی بێنە هەموو شتێک لەسەر تۆ هەموو پێداویستەکان هەڵ بگیرێتەوە دوای قازانجەکەمان ببێ بە چوار بەشەوە، سێ بەشی بۆ جووتارەکە، بەشێکی شی بۆ خاوە زەویەکە. یان ببێ بە دوو بەشەوە. نیوەی بۆ خاوەن زەویەکە نیوەشی بۆ جوتیارەکە، یان بە هەر شێوەیە کە خۆیان دابشکردنەکەن لە نێوان خۆیانە بەڵام بەبێ دیاریکردنی بەشێکی زەویەکە بۆ ئکێکیان بۆ ئەوی تریان بەشێکی تری نەخێر کۆی بەرهەم و بەروبوومی کشت و کاڵیەکە تیاە هاوبەشە بن بە ڕێژەیەکی سەدی زانراو.